وەکو لیژنەکەمان لە 5 مانگی ڕابردوو پێمان خۆشە کورتەیەک لە کار و چالاکیەکانمان بخەینە ڕوو، وەکو لیژنەی شارەوانی و گەشت و گوزار و ئاوەدانکردنەوە و وەبەرهێنان و گواستن و گەیاندن. ئێمە لە ماوەی ئەم 5 مانگەی پێشووە 7 جار کۆبوونەوەی ڕەسمیمان کردووە، بڵێ کۆبوونەوەی مانگانە، 7 جار کۆنووسی کۆبوونەوەمان هەبووە، بڵێ 77 نووسراو لە سەرۆکایەتی پەرلەمانەوە ئاراستەی ئێمە کراوە. وەڵامی لیژنەکەی ئێمەش بۆ سەرۆکایەتی پەرلەمان و ئاراستەکردنی حکومەت 44 کتابمان هەبووە، ئەوەی کە داواکاری هاوڵاتیان بۆ ئاراستەمان کردووە. لەگەڵ ئەوەی پێم خۆش ئاماژە بۆ بکەین، ئمڕۆ لە لیژنەکەمان بڕیارماندا بە دوو خاڵ. بڕیاری یەکەم بانگێشتکردنی بەڕێزان بەڕێوەبەری گشتی دیوان لەگەڵ بەڕێوەبەری گشتی پلاندانان و بەدواچوون لە وەزارەتی گواستن و گەیاندن بە مەبەستی هێڵی ئەنتەرنێت و پەیوەندی تەلەفۆنی. ئەڵبەتە سکاڵا و داواکاریەکی زۆر هەبوو لەلایەن هاوڵاتیانەوە. ئێمە هەوڵماندا لە لیژنەکە بڕیار بدەین بۆ ئەوەی ئەو بەڕێزانە بانگێشت بکەین بە مەبەستی چەند خاڵێک. یەکەم گرانی نرخەکان، دووەم خاوی هێڵەکان، ئەمە گرانی و ئەمە نیگەرانی زۆری لەلایەن هاوڵاتیانەوە لێکەوتووەتەوە و ڕوون نییە تاکو ئێستا لە لیژنەکەی ئێمە ژمارەی کۆمپانیاکان چەندن لە هەرێمی کوردستان کە کاری گواستن و گەیاندن لە نێوان بڵێ پەیوەندی تەلەفۆنیەکانە ئەنجامەدەن یان هێڵی ئەنتەرنێت، ساحەبداری هێڵی ئەنتەرنێتیان لە ئەستۆیە. دواتر چۆنێتی کارکردنیان تاکو ئێستا بۆ ئێمە ڕوون نەبۆتەوە، بۆیە بانگێشتی ئەو بەڕێزانە لە وەزارەتەکەین بۆی کە بەرچاوڕوونی تەواومان بدەنێ، بۆی ئێمەش دڵنیا بین لەوەی کە ئەو کۆمپانیانە شێوازی سێرڤسیان بۆ خەڵک بۆ هاوڵاتیان چۆنە. دواتر نرخی کۆمپانیاکان، ئەو عەقدانەی کە لە نێوان کۆمپانیاکان و حکوومەتە هەیە، یان بڵێ پەیوەست بە وەزارەتی گواستن و گەیاندن لەگەڵ کۆمپانیاکان، ئەو ڕێککەوتنانە چین، بە شێوازی عەقدیان کردووە. دواتر بڕیارێکی ترماندا لە لیژنەکەمان بە هەمان شێوە، ئەو بڕیارەش دروستکردنی لیژنەیەک بۆ ئەوەی بتوانین ئەم لیژنەیە سەردانێکی مەدانی بکە بۆ کۆی پارێزگا و قەزا و ناحیەکان، دواتر سەردانی وەزارەت بکە بە مەبەستی ڕاگرتنی پێوەری ئاو، لەبەرئەوەی ئەم پێوەری کە دانراوە بە هەمان شێوەی ئەو خاڵێک کە پێشوو باسمان کرد، بە هەمان شێوە هاوڵاتیان زۆر نیگەرانن کە بەو شێوازە مامەڵەی کردووە حکوومەت. بۆیە هەوڵەدەین ئێمە ئەو گرێبەستە ڕابگیرێ لە ڕێگەی ئەو لیژنەی کە دروستمان کردووە، سەردانی وەزارەتی شارەوانی و بەڕێوەبەرایەتی ئاوەکە لە وەزارەتی شارەوانی. بۆیە زۆر سوپاس بۆ ئێوە و هەموو ئەو کەسانی کە لە ئەو هەڤاڵ و برایانەی و برا خوشکانی کە لە لیژنەکەمان ئەمڕۆ کۆدەنگ بووی لەسەر ئەم بڕیارانە. زۆر سوپاس بۆ ئێوە.